بۆ مامۆستا وریا، بۆ دانە بە دانە، بۆ سەرچۆپی تاگاوانی، بۆ ئامۆزاکانی، بۆ سەرجەم میوانە بەڕێزەکان، بۆ مامە عوسمانی خۆشەویست، بۆ مامە عەلی عەترەیە، بۆ مامۆستا جەلال خوڕیاوایی، مامۆستا وریا شارەزووری، بۆ مامە خالیدی میرگلاو، بۆ میوانانی ئێرانی دانە بەدانەیە. ماشەڵا ئەوەتا مامە عەلی بۆ خۆتە. یەک بە یەک بە خێراتنی میوانەکانەکە بۆ برازاکانی. بۆ ساواکانی بۆ خزمەکانی یەک بە یەک شاویان ماچەکەین بەخێراتنی مامۆستا جەلال خوڕیاوایی و مامۆستا وریا شارەزووریەکەی ئەوەتا مامە عوسمان ئەها يلا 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 دو عزيز بجانم بجاني براك عزيز بجانم بجاني براك أملا ما تكردون بين أولاك أملا ما تكردون ما شاء الله بين أولاك نمري سعيدي سعيدي شارة سورة كونترول با ما شاء الله ما شاء الله يلا أحمو أو أبو أو أو تمام عثمان ما شاء الله هرب ميني ماما عثمان بخو فكر بيته ماما أوصى ماما علي ما شاء الله بۆ عەلی عەفرە. ئەها دەی ئەیا فەری خوڕیاوای. قوربانت بم سەفەر گیان.